بەڵێ بینەران ئەم بەردەوامن دگەل هەودات ناوە بەرنامە بەیانی باش کوردستاندا مشارە ما دووەم هەلبەت سێوەکی ڕۆژندن مشارێکە ساخلامیە ئەفریکەشدا مشارێکە پڕ گرنگ مە هەڵبژاردێ ئەو شێکی شوان مشارێک و تایبەتە بە ژن یان دەیکێت دوگیان و ناف دوگیانی خۆدا چەوە خوا ڕاهێنانە بکەن یان دەمێ دوگیانیدا چەوە ڕاهێنانە بکەن ژبۆی کو هەر زاڕۆکی وای پاراستی بکە هەم سانژی لە شێوانیان ئەم تکارم بژن لە شێوای پاراستی بتێ پشتی دوگیانیش ناف وان تەمرینانشدا وان ڕاهێنانشدا هەرسان گرنگی گرنگە بۆوان و مفایەکیژی بین ڕۆژانە ئەم بزانن ئەفراهێنان چاوتێ نەکردن و چ شێوەیەکیە وش بۆ چیش باشە بۆ وێ چەندەمە میوانداریە بێگەرد عوسمان پرسیارە پسپۆر ڕاهێنانن دەیکەن دوگیاندا زۆر بەخێر بن بەیانتان باش. بەیانی خۆشتان باش زۆر زۆر سپاس. ڕاهێنان بۆ دایکان یان بۆ ژنانی دووگیان لە چ مانگێکەوە دەست پێکە ڕاهێنانەکان چین؟ خۆی ئەگەر من پێشەوەی بێمە سەرەوەی لە چ زەمەنێکا دەست پێکا بەس با قسە لەسەر ڕاهێنان بکەین چونکە زۆر کەڕەت بە هەڵە تێی ئەگەن کێماڵی ڕاهێنان بۆ دایکی دووگیان وەکو ئەو وایە ئەگەر بە نمونە بیهێنمەوە چۆن یەکێک ئەوێش فێری شۆفێری بێ تۆ ناتوانانی یەکسەر بڵێ بچۆرە سەر سیارەکە و دەست بگرە بە سوکانەکەوە. بەڕاستی دایکایەتیش پێویستی بە ڕاهێنانە چونکە هەموو قۆناغێک لە قۆناغەکانی ژیانی ئینسان کۆمەڵێک گۆڕانکاری تایە. قۆناغی بوونە دایکایەتیش لە سەرەتایە ئەو دایکە پێش ئەوە کچێک بووە وەنیە؟ ئەگەر هەر بڕوانامەیەکی هەبێ ڕاستە ئێمە لایەنی غەریزیەکە بچێتە ئەو لاوە چونکە بە غەریزە هەموو خاتونێکە مناڵێکی ئەبێ بە دڵنیاییەوە بێ بە دایک بە غەریزە بێ بە دایک بەڵام ئەم دایکایەتی ڕاهێنانیشی ئەوێ لە هەمان کاتا چونکە ئێمە ڕاهێنانەکان لەم خولانەیە کە ئێمە ئەیکەینەوە بۆ دایکی دووگیان ئەتوانین بڵێن ڕاهێنانی جەستەیی ڕاهێنانی ڕۆحی ڕاهێنانی ڕۆحی ڕاهێنانی ڕۆشنبیری بۆی دایکێکم هەیە کاتێک کە دووگیانە بێ بۆی دڵنیا بێ لەوەی کە گۆڕانکاریەکانی دووگیان بوون چین؟ با خاڵ خاڵ قسە لەسەر بکەن یەکەم جار ئێمە لەسەر ڕاهێنانی ڕۆحی قسە بکەن دوای بێنە سەر ڕۆشنبیریەکە چونکە ئەمانە خاڵی گرنگم بۆ دای. ئەگەر بوارم بەی ڕۆحەکە با بخەینە دواوە چونکە تێگەیشتن لە لایەنی ڕۆحی تۆزێ ئەیەوێت بەڵام من دایکێک وەکو تۆ وتی لە چ تەمەنێکا توانێ بێ بەشداری ئەو خولە بکە من لێرەوە بە هەموو دایکێک ئەڵێم کاتێک کە تۆ هەستت کرد دووگیانی هەر لە یەکەم پشکنینەوە کە ئەیکات دووگیانە پێویستەکە بێتەوە ڕاهێنانەوە بۆی لە سەرەتایە ئەگەر ئەمە هەموو خاتونێکە دووگیان ئەبێ ئەو کاتی کە ئەو پێزانێ بەیبیەکەی شەش هەفتەی واتە مانگ و نیوێکە کەواتە لە مانگ و نیوێکی دووگیانبوونەکە ئەگەر بێتە خولەکەوە تێگا چی بخوا وانە تێگا چۆن بخەوێ چۆن ئاگەی لە پاکوتەمیزی خۆی بێ ئەو شتانە چین چونکە ئێمە ڕۆژانە کۆمەڵی شت هەیە بەرکەوتەمان هەیە وەکو خاتونێک لە ماڵەکەیە لەو مەوادانی بەکارێنی بۆ پاکژکردنەوەی تەوالێتەکەی حەمامەکەی لەو خواردنانی کە حازریەکە دوور نەڕۆین ئێمە بە خاتونێکی دووگیان لە سێ مانگ یەکەمە ئەبێ پێی بڵێن کە دەستت دا لە گۆشتەوە ئەبێ بە دەستکێشەوە دەستی لێبەی لە کاتێکی دووگیانیە بە تایبەتی سێ مانگی یەکەم. ئەمە لایەنی ڕۆشنبیری ئەو ئەمە لایەنی ڕۆشنبیرێکەیەتی لایەنی ڕۆشنبیری تەندروستێکێک کەواتە ڕۆشنبیری تەندروستی پەیوەندی بە تەمەنی بەیبیەکەوە نییە. هەرزانی دووگیانە پێویستەکە بێتە خولەکەوە چونکە تۆ ڕۆشنبیری وەرەگرێت. بەس تەنیا ئەوە ئێوە فێریەکە مثلەن چ مەوادێک بەکاربێنن چ خواردنێک بخوات یان زیاتر لە ئەو خواردنانەی کە باشن بۆ کاتێک کە دووگیانە ئەو خواردنانەی کە خراپن چونکە هەرچەنە سپاس بخوا ئێستا زۆربەیەکی خاتون کێتە لای من یەکسەر خۆی پێمەڵێ پێیان وتم چا نەخۆم پێیان وتم قاوە نەخۆم وەنیە پێیان وتم جگەری حەیوان نەخۆم چونکە زۆر خۆراک هەیە لە قۆناغی سێ مانگەکە نابێ بخورێت نابێ بخورێ ئەبێ دایک ئەوە بزانێ دوور نەڕۆین لە مێکاپە لە بۆیاخی قژی سەریە شت هەیە بەسیتن بەس دایکەکە نایزانێ کاریگەری هەیە بە دڵنیاییەوە کاریگەریە چونکە تۆ بە پێی توێژینەوە ئێمە قسەکەین شتێک نییە کە زانیاریەکان کە بین بە دایکەکە لە خۆمانەوە بێت کەواتە بێ تۆ لەسەر بنەمایەکی زانستی دایکەکان ئامادەکەی و دوای ئەوە پێدانی زانیاریەکە هەر سێ مانگی یەکەم نییە. ئێمە سێ سێ مانگیم هەیە سێ سێ مانگیم هەیە کەواتە من ئەبێ لەگەڵ سێ سێ مانگەکە سەرکەوم سێ مانگی یەکەم چی پێویستە؟ سێ مانگی دووەم چی پێویستە؟ سێ مانگی کۆتا چی پێویستە؟ ئەو زانیاریانە چین کە ئەبێ بیزانێ؟ لە سێ مانگی یەکەمە ئێوە کۆتا نایەت لە سێ مانگی یەکەمە وانێکی تایبەتی هەیە لە سێ مانگی دوای ئەوە وانەکەی تایبەتە جیاوازە چونکە لەگەڵ گەورەبوونی سکەکە اینجا پرسیارەکان دروستە بێ لەلای ئەم دایکە. بێگەر خان بێجگە لەوەی کە باست کرد ئەوە سەرەتای چەند هەفتە یان چەند مانگی سەرەتای با بڵێن کە خاتونێکە کە دووگیان بێت مەوزوع بابەتی وەرزش چییە؟ ینی چۆن ئەم بابەتە لەگەڵ ڕاهێنانەکە ئەوە ڕاهێنانی جەستەیەکەیە لە ڕووی جەستەیی شەوانی ئەم دایکە تۆ هانی ئەی باشترین ڕاهێنان بۆ هەموو دووگیانێک ڕۆشتنە ڕۆشتنە بەس هانی بی کە ڕۆشتن زیاکات چونکە lifestyle ی خەڵک خەریکە ئەگۆڕێ وای لێ هاتوو ئێستا گە بێوێ بۆ سەمون کڕینێکیش بێ بە سیارە چێتە دەرەوە وانە بە سیارەکە چێتە دەرەوە کە ئەچێتە بەردەمی مۆڵەکە ڕێک پێی خۆشە سیارەکە لە بەردەمی مۆڵەکە ڕاگرین جا بچێتە ناو مۆڵەکە بەس دەبێت تەشجیعێکی کە چۆن lifestyle ەکەی بێ بگۆڕێ کە چۆر جێگایەک بەرجی نییە هەموو خاتونێکی دووگیان لە قادرما بێ بترسێ. بۆ بە قادرمەکەیا سەر نەکەوێ بۆ بە مەسعەد سەر کەوێ مەسەلەن. یانی ئەم شتان ئەم ئەم شتانە ئاسایین وانیە؟ جوڵەی ڕۆژانی دایکەکە کەمی نەکاتەوە ئیلا لە حاڵەتێکە ئێمە بە دایکەکە ئەڵێین کەمی کەرەوە ئەگەر من چۆنەڵی خەلەلێکم هەبێ لە دووگیانەکەیە تۆ خەلەلە تۆ report ی سۆنەر هەیە پزیشکەکەی پێ ئەڵێ ئەڵێ وێڵاشەکە و باش نییە وەنیە وەزعی بەیبیەکە باش نییە دڵی هێشتا لێ نایە موشکیلەیەکمان هەیە لە دووگیانێکەیە لە کاتێکا کە کێشەیەکم هەبێت لە دووگیانێکەیە ئەو کاتە حەزەرێن بە دایکەکە منیش و پزیشکەکەشی پێ ئەڵین ئەڵین جوڵە کەم کەرەوە قادرمە کەم کەرەوە شتی قورس هەڵمەگرە وەنیە بەس ئەگەر من normal بێ دووگیان بوونەکە زۆر کەڕ بە دایکەکە ئەڵێم خوایە کرد ڕاتە کرد بۆ ئەزمەڕ بەڵام هیچی لێ نایە. وەرزشێک ئاساییە بۆ کەسان بۆ خاتونێک کە دووگیان بێت وەرزشانە کامانەن کە بۆ ژنێکی دووگیان ئاساییە؟ زۆر ئەو پرسیارەم لێ ئەکرێ بەڵام من دائیمەن لە خاتوونەکە پێش ئەوەی باس لە وەرزشەکە بکە ئەڵم پێش دووگیانەکەت هیچ وەرزشت ئەکرد؟ وەنیە؟ ئەوە گرنگە. ئەوە زۆر زۆر گرنگە. من دایکەکە ئێستا لەشی load ێکی زیا کردووە ئێستا هەموو کۆئەندامەکانی لەشی ئەم دایکە بۆ دوو کەس هەناسایە بۆ دوو کەس خۆراک هەرسەکە بۆ دوو کەس پاشەڕۆ دەرەکاتە دەرەوە لە کاتێکا لەشی load ی زیا کردووە من ناکرێ پێی بڵێم وەرە وەرزشت پێ فێرەکەم وانە ئەگەر پێش ئەوە خۆی کەسێکی وەرزشەوانە وەرزشی کردووە چست و چالاکیەکی تیا هەیە ئەم چ وەرزشێکە کردووە بەس وەرزشانێکەوە خەلەل دروستەکە پێڵین ئەمانە مەکە. کامانەن ئەو وەرزشانەی کە؟ بێگومان ئەو وەرزشانەی کە مەسەلەن هەڵبەزانەوەی تیایە مەسەلەن ئەو وەرزشانەی کە حەرەکەی سەریعی تیایە بە نیسبەت لەشی دایکەکەوە بۆ نموونە باسکەم بۆکە بۆ نموونە ڕیشەم بۆکە ڕاکردنی زۆر خێرا چونکە هەموو ئەو وەرزشانەی کە ببێتە هۆی بەرزکردنەوەی پلەی گەرمی لەشی دایکەکە بگاتە دەرەجەیەک کاتێکە لە دیوی دەرەوە ئەو گەرمایەتی کەواتە پلەی گەرمی دەرەجەی ناوەوەی زیاترە کە دەرەجەی گەرمای لەش زیاتر بێ سێ مانگی یەکەم ئەگەری لەباربردنی کۆرپەکەی هەیە. باش لەسەر مەسەلەی لەباربردنەکە زۆر جار لە قادرمەش ئەترسن ئەڵێن قادرمە لە سێ مانگی یەکەمە خراپە لەبەر ئەوە مناڵ لەبارە چێ و نازانم بە هیچ شێوەیەک خراپ نییە ئەگەر دایکەکە بزانێت چۆن شتەکان بەکارێنێ مەسە من پێڵێم ئەو نعلانی کە لە ماڵەوە لە پێیەکەی با slipper نەبێ ینی خزین نەبێت وەنیە کە بە قادرمەیە سەرەکەی دەست بگرە نوعێتی شتەکانت بگۆڕە با بگونجێ لەگەڵ ئێستاتە چونکە یەک تۆز لە ڕووی فەسلەجیەوانێ فسیۆلۆجی لەشی دایکەکە کاتێک کە حەملەکەی زیاکە لە سێ مانگی یەکەما نا تەبعەن لە سێ مانگی دوای ئەوە ئەگەر یەوەی تۆزێ تەوازنیان تێگەچێ دایکی دووگیان تەوازن تەوازنی لەشیان تێگەچێ تەوازنی بە حوکمی زیابوونی هۆرمۆناتەکان چونکە ئێمە ئەوەی کۆنترۆڵی فەسلەجی لەشی ئەم دایکەم بۆکە typically هەمووی هۆرمۆناتە لەسەرەوە بۆ خوارەوە ئەیگۆڕێ لە نوکی قژیەوە پیایە تا خواری خوارەوە. ما لە سێ مانگی یەکەمە قادرمە لەوانەیە ئەوە تۆزە حەزە بەس دوای ئەوە بۆ مناڵێک کە نازانم ئەوانەی پێڵەن کەم توانا دەرنەچێ ئەو مناڵ لە سکی دایکە زۆر جار نازانم پێڵێن سوورا و پێڵێن غەڵەت بە خراپ هاتووە بە سەرانە هاتووە ئەو قادرمە بۆ ئەو مناڵە باش نیە باش نییە یعنی بە پێچەوانەوە لەو کاتەیا دایکەکە وەکو وتم. کاتێ ئێمە بە دایکەکە ئەڵێین جوڵەت کەم کەرەوە کە من خەلەلێکم هەبێ لە دووگیانێکەیە ئەگەر خەلەلم نەبێ لە دووگیانێکە هیچ مشکلەیەکم نەبێ بە دایکەکە بە پێچەوانە کو ئێستا وتم پێڵم ڕاکە هیچ قادرمە باشە لەو مەرحەلەیانی چونکە قادرمە قادرمە ئاساییە ڕۆشتن ئاساییە گرنگ ئەوەیە کۆمەڵێ خۆ ئامادەکردنی ئەوێ بۆ دایکەکە بۆ ڕۆشتنەکەی پێڵی نوعەتی پێڵاوەکەت با بنەکەی ئەستور و نەرم بێ جلەکانت لۆکە بن بە تایبەتی هی ژێرەوە تێر ئاو بێ لەشم ڕۆشتنێک بڕۆ کە جسمە زۆر پێ ئیزعاج نەبێ خێرامان نایە بۆ نمونە پرسیارەکە ئەڵێ treadmill م هەیە لە ماڵەوە جیهازی ڕۆشتنەکە بەکاری بێنم یا بەکاری نێنم؟ Why not بەکاری بێنە بەڵام با speed ەکەی خێرایەکەی کەمتر بێ وانە وەکو ڕۆشتنی تەبیعی بێت. ڕۆشتنی تەبیعی بێ سەیری ڕێژەی توانای خۆ بکە چونکە توانای کەسەکان لە تاکێکەوە بۆ تاکێکی کە ئەگۆڕێ سە من هەمە توانای یەک کاژێری هەیە بڕوە بەس هەشمە توانای 15 دقەی هەیە بڕوە سەیری توانای خۆ بکە چونکە وشەیەکمان هەیە listen to your body گوێ لە لەشی خۆو بگرە بۆ زۆربەی شتەکان چونکە ئێمە تا تینوومان نەبێ ئاو ناخۆین تا برسیشمان نەبێ نان ناخۆین کە هیلاکیش بووین دانیشین کاتە بێ دایکەش فێرکی بڵێ گوێ لە لەشی خۆ بگرە. بێگەر خان ئێستا بە تایبەتی کە هاتوچۆ لە نێوان شارێک بۆ شارێک زۆربەی کات بە ئۆتۆمبێلە یا سەفەر لە ڕێگەی فڕۆکەوە بۆ بۆ خاتونێکی دووگیان یانی سەفەرکردن سواربوونی فڕۆکە یا ئۆتۆمبێل بۆ ماوەیەکی دوور درێژ ڕێنمایی چییە بۆی؟ ئەگەر ماوەکە زۆر بوو سەفەرەکان پێویست ئەکا دایکەکە جارجار مەجالی بدرێتێ بۆ دایکە ئەکرێ بڵین دوو سەعات جارێک بەپێی ئەو سیارەیە مەسەن ئەگەر ئایا سیارەکە نەفەراتە وانە شۆفێری سیارەکە گوێگرێ لەوەی کەم دایکە دووگیانە پێویستەکە دوو سەعات جارێک دابەزینێک هەبێ. وەنیە؟ ئەگەر لە بەینی هەولێر و سلێمانیە بۆ نمونە وەستانی گەر هەیە چ پێویستەکە دایکەکە تۆزێک کەمێک شێوازی دانیشتنەکەی بگۆڕێ تۆزێک کەمێک بجوڵێ چونکە لای ئەوان خوێنمەین خێراترە چونکە کە دانیشە سڕبوونی لەشی زیاترە بە حکمی ئەوەی کە دەماریان زیاتر ئەکشێ هۆرمۆنی relaxin مان هەیە کە جسمی دایکەکە ئامادەکە بۆ مناڵبوونی سروشتی لەبەرەوە لەشی دایکەکە هەمووی ئەکشێ خۆ ئەو هۆرمۆنە ناچێتە ناو جومگەکانەوە بیکشێنێ بە تەنیا یەک part مەسەلەن سکی دایکەکە بکشێنێ بە تەنیا بچێتە هەموو خانەکانی لەشەوە وانە بۆیە سڕبوونی زیاکە پێویستی بۆیە جوڵەی هەوێ جارجار جوڵەکە بۆ چیمانە بۆ ئەوەی سوڕی خوێن زیاکە لەبەر بەیبێکە دوسێ هەناسەی پاکیش هەڵمژێ دایکەکە چونکە ئۆکسجینیان پێویستە لەبەر بەیبێکە هەموو شتەکان لەبەروی کە ئەم دایکە دوو کەسە کەسێک نییە بە تەنیا. بەڵێ. لایەنی ڕۆحی باس بکەن یان یەکەم جار باسی خوا خۆڕاک بکەن. ئێستا باسی ئەومان کرد ئێمە کەمانە ئەیەن زانیاریانە کەواتە من لایەنی ڕۆشنبیریم مایە وانە لایەنی جەستەییش فێری ئەکەم کۆمەڵێ وەرزشی تریشی لەگەڵایە کە زۆربەیەکی خاتون ئێستا ئەگەر سەرنجی ئەوە بین مۆدێلی ژیانی خەڵک بۆ بۆی دانیشتنی سەر کورسی زیایی کردووە. وەنیە؟ ئەگێڕمەوە بۆ دایکی بۆ نەنکی ئەڵم ئەوان لە کوێ دانیشتن ئەو هەموو مناڵیان بوو بە سروشتی وەنیە؟ تەوالێتەکان ئێستا زیاتر غەربیە وەنیە؟ تەوالێتی جاران شەرقی بوو من ئیشم بە چوارمشقێکە و تەوالێتە شەرقێکەیە بۆ چونکە وەلو دایک فێریانەکەی شێوازی دانیشتنەکە بێت چۆن بێ بزەبت بۆ ئەو حاڵەتانە بێت چۆن بێت دانیشتنی سەر ئەرزەکەی بێت چۆن بێ چ پێمەڵەڵێ کە دانیشم لەسەر ئەرز ناتوانم هەستم بە تایبەتی لە مانگەکانی ئەخیر سێ مانگی کۆتایە ئەڵێ زەحمەتە بۆ من کە دانیشم لە ئەرزە فێرێکین چۆنە بێ دانیشێ چارمشقێکی کراوە گۆشەیەکم بۆ بخاتە ژێر سمتی ئەبێ حۆڕ بێ لەوەی کە ئەم مەنتیقەیە گۆشەی دانیشتنیان لە مانگەکانی ئەخیرە ئەبێ لە نەوە زیاتر بێ چونکە کە تۆ دانیشێ سەر کورسی ئەمە نەوەیە گۆشەی دانیشتمان نەوەیە بەس کاتێک کە لەسەر گۆشەیەک دانیشێ لە ئەرزەکە و قاچەکەی کراوەترە گۆشەکە کراوەترە. ئەمە هەم بۆ بۆ مناڵیش باشە. جوڵەی مناڵەکە وەکو تۆ وتت باشتر بەسەرایە حۆڕترە لەبەرئەوەی space ی هەیە بۆشایی هەیە کە مناڵەکە بجوڵێ. هەم بۆ دەموچاوی مناڵ بۆ سەری مناڵ یەنی ئەزیەتی بەرناکەوێ مەسەلەن. دەموچاو و سەرەکە زۆر ناچیەتە ئەو قاڵبۆ بەس بۆ دایکەکە ئیسراحەترە چونکە گەر کاتێک ئەچێتە هەشت مانگی و نۆ مانگی کە من ئاوا دانیشم و سکێکی هێژمانگم پێوە بێ تونگە بێ لە مەعیدە تونگە بێ لە سیەکان وانە تەنگە نەفەسە بێ دوو قسە بۆ کە دەستەکە بۆی کە هەناسەی تونگە بێ وانە خۆی دایمەن ئافرەت زیاتر هەست بۆ شتانەکە بۆیە باشتر وا دانیشتنی سەر ئەرز تەوالێتی شەرقی چکەمە یارمەتی مناڵبوونی سروشتیشم بۆیە ئەمە لە کۆ لە کۆتایە. ئەگەر یارمەتیم بێ ڕاهێنانە ڕۆحیەکان. ئەوەی کە زۆری ئەوانەی کە باست کرد پەیوەستە بە خاتونێک کە با بڵێن حەملەیە یا دووگیانە ئەوە هەمووی ڕێنمایی بوو بۆ ئەو بەس ئەی باوک یاخود هاوسەرەکەی پێویستە ینی چی چی بکات لەگەڵ یان چۆن لەگەڵی بێ؟ ئەکرد ئاستی ڕۆشنبیری خەڵکمان بگاتە و ئاستە کە ئێمە ئێستا لە سلێمانیە دوو سێنتەرمان هەیە بە هەموو هەرێمی کوردستان تەنها دوو سێنتەر هەیە کە و ئیشی تیا ئەکرێ کە سەر بە حکوومەتە سەنتەری پزیشکی خێزانی ئیبراهیم ئەحمەد لە گۆیژەیە گەڕەکی گۆیژە لەگەڵ سەنتەری مەڵبندی تەندروستی حەمەڕەش ئەم دوو سنتەرە کە تایەتی ڕۆژانی بەس تەنها شەممان یەک کلاسی تیاکرێ واتە یەک وانی تیاوترێتەوە. تەمەناکەم هەموو مەڵبەندە تەندروستیەکان تیا بکرێتەوە لە هەموو هەرێمی کوردستانیشە لە هەموو هەرێمە چۆن من لە 2002 ئیش لەم پرۆژەیەکەم تەنان وەک پێم وتی نامی ماستەرەکەم لەسەرم ئیشەیە بەردەوامیش لە هەوڵی ئەوەیە بووین کە لە شوێنی ترا بکرێتەوە جار بە جار شت هاتۆتە بەردەممان چۆنەڵی ڕێگر هەیە ڕێگرەکان ئایا مادین وانە بە تایبەتی بۆ ئێستا ڕێگرەکان مادین ڕێگری manpower یشمان هەیە manpower واتە من پێویستم بە کەسێکە لەو بوارە ئیشم بۆ بکە کەسی بەتوانە کەسێکیش interest ی هەبێ ینی ڕغبەتی هەبێ لە ئیشەکە چونکە ئەم ئیشە زۆر پێویستی بە ڕغبەتە نەکرێت یەکەم جار زۆر مهمە ئەو کەسێکێتە بواری ئیشەکەەوە ئیشم بۆکە لەم بوارەیە حەزی لێبێ ئەگەر حەزی لێ نەبێ ئەی ڕوخێنێ ئەگەر حەزیشی لێبێ دروستیەکە دروستی ئەکە من بەرەڵایەکەم ئەوی تر خۆی دروستیەکە چۆ الحمدللە ئێستا توانین بڵێن یەک دوو کادری باشمان هەیە کە ئیش بکەن لەو بوارەیە لەمەیە کە ئێستا باسم کرد بۆیە پێویستمان بە هاندەری حکومەت و پشتیوانی مادی و پشتیوانی ستاف و ئەم شتانەمان پێویستە. ببورە دوور کەوتمەوە لە هین پرسیارەکەی تۆ. پرسیارەکەم پەیوەست بۆی کە با بڵێن ڕۆڵی پیاو چییە بێ ڕۆڵی پیاو. پێویستمان بۆیە ئەگەر من بتوانم جار جار پێشووتر ئەمان کرد ئەتوانم بڵێم چەند مانگێک پێش ئێستا هەر لە سەنتەری پزیشکی ئەمەی ئیبراهیم ئەحمەد مانگانە parent seminar مان ناونابوو واتە مێردەکەیشیمان بانگە کرد بە سەریعی من شەش کلاسەکە بە دایکەکانی ئەڵێنەوە لە ڕێگەی شەش کلاس و لە ئەخیریشا movie یەکیان بۆ لێین فلیمە لەسەر مناڵبوون و ئەم شتانە داوامەکرم با باوکەکانیش بێت چیم بۆ دایکەکان باس کردووە بە سەریعیش بۆ باوکەکانیشمان عەرزە کرد ئەوەی کە زەرورە باوکەکە بیزانێ چۆ ئەویش پێویستی پێیەتی ئەویش هەموو گیانی پرسیارە ئەویش مەسەلەن فیلمە چییە باوک ئەوانەیە بینی فلیمەکان نا بەس زیاتر ئێمە بابەتەکان کە زەرورە ئەو ئاگاداری بێ مەسەلەن ئەم خاتونە ڕۆژانە بزەبت چونکە لایەنی سایکۆلۆژی دایکەکەش ئەگۆڕێ لە کاتی دووگیان بوونە هەنێ دایک هەیە بە تووڕەبوونەوە ئەیگرێ هەنێ دایک هەیە بە کەئابەوە ئەیگرێ، هەنێ دایک هەیە fresh ە، قەراراتیان لاوازە، یانی بۆی دایک باوکەکە بزانێ بۆ ئەم گۆڕانکاریانە لە شەخسێتی خێزانەکەیا ڕوویە، بۆ ئەوەی مراعاتی ئەو خاڵانە بکا، دوایە مراعاتی لایەنی خواردنەکەی، لایەنی جووڵەکەی، ئەوە بێ هاندەر بێ لە پشتیەوە بڵێ با بڕۆین پیاسەیە بکەین، با بگەڕێین. وەنیە؟ هاندەری بێ بۆی کە جووڵە زیاتر کا، هاندەری بێ بە کە ئاگای لە خواردنەکەی بێ لەبەر خاتری تۆ ئینسانێ دروست دەکەی. چەند خولەکێک مایە ماوە لایەنی ڕۆحەکەی بە دڵنیاییەوە من کاتێک کە ئەم دایکانە کە یەنە ئەم کلاسانەوە کاتێک کە باسی وانەی مناڵبوونەکەم بە تایبەتی لێیانە پرسم چەند لە ئێوە ئامادەن مناڵەکانتان بێ بە سروشتی سیرێکی ژمارەیەکی کەم ئەو ئیسعدادی تایە بە تایبەت لە ئێستا زۆر کەم. بۆچی ئەو ژمارە کەمە من پێم خۆش ئێستا کە لێرا دانیشم بۆی گوێگرێکی زۆرم هەبێ بۆچی من دایکەکان بەشێکی زۆریان ئامادە نین بە سروشتی مناڵیان بێت چکۆ پەیوەندی بە لایەنی ڕۆحی دایکەکەوەیە ئەم خاتونی کە ئێستا دووگیانە هەڵبەتە ڕۆژێ لە ڕۆژان لە خێزانەکە پەروەردە بووە وەنیە لە عمرێکی بچووکەوە ئێمە هەمومان ڕووداوەکانی دایکمان و پورمان و نەرتمانە بیستین کە لە خێزانە گەورابین وانە ئەبیستین کە ئەڵێ وەڵا لەیلا مناڵبوونەکەی زۆر قورس بوو. بە تەبیعی فڵانە کەس مناڵبوونەکەی وابوو ئەمەنە تەقەڵی بۆ کرا وایان لێکرد واچوو ئەم چیرۆکانە بۆ کچێکی مناڵ لە ناو خێزانە ئەو وەریەگرێ record ی ئەکا لەگەڵ گەورە بوونە ئەسڵەن پێش ئەوەی هاوسەرگیری بکا ئەو بڕیاری یاوە لە لای خۆی کەی هاوسەرگیری کرد دووگیان بوو بە عەمەلیاتەی بێ بۆ چونکە ترسا لە normal ەکە. Normal. یا سروشتی ئەفسانەیەکی بە دەورا دروست کراوە لەبەر نەبوونی زانیاری لە لای خەڵک کۆمەڵێ زانیاری هەڵە لەسەر ژووری مناڵبوون ئەوترێ لەسەر دکتۆری مناڵبوون ئەوترێ لەسەر پەرستاری مناڵبوون ئەوترێ لەسەر ئێمە ئەوترێ وانە ئەگە من بێم زانیاریەکان ڕاست کەمەوە چکە و دایکە کە هاتۆتە لای من نازانێ کە چی نازانێ وانە نازانێ لە مناڵبوونە چی نازانێ بۆیە ئەو پێشەوەی بێتە لای من قەراری یاڵێ بە عەمەلیاتم بێ بە نەشتەرگەریەم بم بێ بۆی ئاگام لەو شتانە نەبێ و شتانم لێ ڕوونەیە بەڵام لەگەڵ ئەوەشا کە یەتە لای ئێمە وردە وردە لە ڕووی ڕوحیەوانێ لە ڕووی چونکە زانیاری وەرەگرێ چونکە دایمە شتێک کە مەچول بێ لێ ترسی ترست تیا درێ ئەو ترس خۆی لایەنێکی ڕۆحیە وەنیە ئەگە من لایەنی ترس سترێسەکەم کەم کردو ترسەکەم کەم کردەوە لایەنی ڕۆحیشم چی لێ کردووە ئامادە کردووە بڕوای لێکم ڕۆحیان ئامادە بێ بۆ سروشتێکە زۆربەیان دوای کڵاسەکان ئەگۆڕێن. زۆر سپاس دەکەم هیوادارم لە بەرنامەکانی داهاتەوە جارێک تر ئێمە بە یەک ئاشنا بنەوە زیاتر قسە لەسەر ئەم بابەتە بکەن چونکە بابەتێکی گرنگ و زەرورە بۆ هەموو دایکێک زۆر سپاس بۆ سپاس بۆ بەگەر سپانە پرس.